بڕیارە ڕۆژی یەکشەممە دانیشتنی پەرلەمانی عێراق ئەنجام بدرێت. تا ئێستاش نوێنەرانی کورد لە بەغدا بۆچوونی جیاوازیان لەبارەی بەشداریکردن لە دانیشتنەکەدا هەیە. بەشێک لە پەرلەمانتارانی کورد دەڵێن دەبێت دڵنیایی ئەوەیان پێ بدرێت کە گیانیان پارێزراو دەبێت و وەک دانیشتنی ڕابردوو لەلایەن خۆپیشاندەرانەوە هێرشیان ناکرێتە سەر. پەرلەمانتارێکیش دەڵێت ئەوان بۆ ڕۆژی یەکشەممە دەگەڕێنەوە بۆ بەغدا، بەڵام نازانرێت بەرپرسان تا چەند پابەند دەبن بە بەڵێنەکانیانەوە. تا چەند بەغدا پابند دەبێت بە مەرجەکانی کورد و تا چەند ئامادەیە ئەو بڕیارانەی کەوا کورد داویەتی یاخود وەکو دەست پێشخەریە کورد دەچێتەوە و هاوکار دەبێت لە دووبارە ئینقازکردنەوەی عملیەی سیاسی لە عێراق. ئەو جاریان با بزانین بەغدا تا چ ڕادەیەک ئامادە دەبێت ئەو بەڵێنانەی کە بە کوردی داوە بەڵێنەکان جێبەجێ بکات. سەرۆکی فراکسیۆنی یەکگرتوو لە پەرلەمانی عێراق دەڵێت پێویستە بەر لە گەڕانەوەیان بۆ بەغدا جارێکی دیکە کۆ ببنەوە. لەلایەکی دیکەوە سەرۆکی فراکسیۆنی کۆمەڵ ئاشکرای کرد کە سبەینێ بەشێک لە پەرلەمانتارانی کورد دەگەڕێنەوە بۆ بەغدا، بەڵام گەڕانەوەیان بەمانەی بەشداریکردنیان نایەت لە دانیشتنەکەی پەرلەماندا کە بڕیارە ڕۆژی یەکشەممە ئەنجام بدرێت. سەرۆکی فراکسیۆنی گۆڕانیش ڕایگەیاند دوای ئەوەی عەبادی بەڵێنی چارەسەرکردنی خێرای بەشێک لە کێشەکان دەدات، بەتایبەت مستەحقاتی پێشمەرگە و پارەی جوتیاران و هەندێک داواکاری دیکەی هەرێم. لەگەڵ ئەوەدان فراکسیۆنەکان پێکەوە بگەڕێنەوە بەغدا و بەشداری لە کۆبنەوەکاندا بکەن. هەر کاتێک تەوافقی سیاسی هەبێت لە ناو پەرلەمان بۆ دانیشتن ئێمە ئامادە ئەبین و وەکو فراکسیۆنێکی نیشتمانی کوردستانیش مەکتەبی سیاسی لاری نییە لە ڕۆیشتنەوەمان و سەرپشکی کوردوین بەڕاوێژ لەگەڵ سەرۆکی فراکسیۆنە کورسانەکانی تر بڕیار بدەین ئەو خۆپیشاندانانی کە ئەمڕۆ بەڕێوە ئەچێت چۆنیەتی و چەندێتی و ئاراستەکەشی دەری ئەخات لەوەی کە ئایا سبەینێ دەڕۆینەوە و ئامادەی دانیشتنی ڕۆژ یەکشەم دەبین یاخودنا. لە ئێستادا بەشێک لە فراکسیۆنەکان پێیان باشە بگەڕێنەوە بۆ بەغدا و بەشێکشیان دەڵێن دەبێت کۆ ببنەوە و بڕیاری کۆتایی لەو بارەیەوە بدەن. بەپێی زانیارەکانی ئێنارتیش سەلیم جبوری سەرۆکی پەرلەمانی عێراق لە ڕێگەی نامەی تایبەتەوە داوای لە نوێنەرانی کورد کردووە بچنەوە بەغدا و بەشداری لە کۆبنەوەکەی ڕۆژی یەکشەممەی پەرلەمان بکەن. ڕێبەرکاکەی NRT